بینرانی بر اصلاح خواهی گورتان لبید من پارزر فرمان حسنم و ام هفته اش برنامه راستان پیشکش دکم. ناوراستی مانگی تموزی رابردو وادی کار کردن به یاسای تیرور یاسای برنگربونه به تیرور لحریمی کورسان کتای پیاد دواتر انجومنی شوراز و یاسای جگره و یاسای بدیل چون یاسای که دیاری کرد که دکرید با جگره و یاسای برنگربونه به تیرور کار به یاسایانه بکرد. ام هفته ده پرسین چون و بکرد یاساکان برو برو بونه تیرور هاوشان لگل امنیتی کردستان هاو کاد شکو ازادی خلکیش بپارزنو ریز لعزیتی کانی خلکیش بگیرد. چند گرنگ یاسایک هبید همه ترسیکان لسر اسایشی خلکی کردستان بروینتوا هم تابد بندی و جیوازی و ازادی کانی خلکیش بپارزیتو امان جو در انجامی جیبجه کردنیشی فراهم کردنی جانی که ارام و فرارنگ بید با کمالگی کردستان. گرانتی چین که یاساکانی روبروبونوی تیرور لحریمی کردستان با تصفیات حسابی سیاسی و ململانی سیاسی بکار نهندرید و لپنای دا پیشلکاری ازاد گشتیکان نکرد. یاسای برنگربونوی تیرور لحریمی کردستان لیساد کوادکی تواو بو لاغری تازه کردنو کارپی کردنی چون بکرد بوی بکرد یاسای کی هاو سنگو گونجاو بجوری که رگری بکرد لحر کردوی که مترسی با سر جیانی خلکی کردستان بید هاوکات جیوازەکانی کۆمەڵگەی کوردیش و گوێنەیەکی جوانی جیاوازی و پێکەوەژیان بپارێزێت. یاساکان بۆ ڕووبەڕووبوونەوەی کوردەوەی توندوتیژی لە ئێستادا لە هەرێمی کوردستان کام یاسان چۆن چارەسەران بۆ ئەو کردەوانە داناوە؟ ئایا ئەم یاسایانە بۆ خۆناغی ئێستا گونجاون؟ مەترسیەکانی نەبوونێکی نەبوونی یاسایەکی تایبەت بۆ ڕووبەڕووبوونەوەی کردەوە توندوتیژەکان چین و چۆن دەکرێت لە دەرەوەی یاسا یاخود بە یاسای بەدیل ئەم حاڵەتانە چارەسەر بکرێت؟ شرفیم بابت دکین لگال هر دو میوانه برز کم زور برز دانه در روشکاری یاسایی و سروکاتی پارلمانی کردستان برز عثمان شیخ صدیق پارزری روشکار هر دو لا بخیر بن برزان بخیر بن که دانه لبرز تو دست پیدا کم لیستا داوادی کار پی کردن به یاسای تیرور او ماوی دو منگا طواب و لیستا بر لوی باز لو بکم کچون و یاسای چاکسازی تدا بکره لگری تازه کرنوی دپرسم تو چونی دبینی یا خود چی یاسای اگو جگره باش دبینی؟ بله بنای خواهی گورو مهربان من دست خوشی کم که لومین برانو یاسا شروع و بکری و به نفس یک خوین نوی کی تازه با و خوین نوی کی رخنیانه با دقی یاسای کم که دست خوشی لجناب تو هیوای بردوامی با هم کنالا کم و برنامه کش سبارد بپرسی تیرور بخوت اندزان پرسی که زور فر رهنده به تابلم سالانه دوائیه و شپول اگل کاری تیرورستی شپول اگل با کارهنانی ام دستوار و توجینو لیکولینو کی زوری لخوگر لناوند جهانی کن به تابد اوروپایی و امریکایی و ملاتانی لمر خوش من لگلیشی دایستا هرم کردستان لشاره که گوره دش به هیزه که زور تاریک و تیروریستی های کبریتی لداعش کواتا ام چم کانا اخود ام میجوهی که باس من کرد هموی جخد دکن و لسر اوی که بله تیرور مترسی که گوره و لسر تاکو کوملگاو پیوسته براسی تشریعاتش به نفس کی تازه بخوین و چهار سری بود دنبین معامله کی درستی لغلاب کن اما ل میجوی تشریعاتی جزایی ال عراق ای اساس زدانی عراقی من هبو او کردو تیرور کاریانی یا خود دقنوس کردو یعنی نصوصی بو هیناو بز نیتو انی و یا خود بلین او چم که باو نبو لکاتی خویا که چم که تیروری بو بینتو و تا چم که ارهاب چون که تروریسم، ام چون که آن تازن، بلام توان لقدیم او کرده او، ام شوازانی کپیان دو ترکاری ترور کاری لمیجه بر دوام بو هب او کرده او براسی انجام داده او. اما آن دخوازه کبالت هرمی کردستانی جمادم لنام دستوری امشی عراق سال 2005 سلطه تشریعی کی؟ یعنی اوی کپی دو تر دسالاتی یاسادانه نکی کوی یاساکانی ول رابردو استاج دانی پیان داده او. و تا هرم کردستان مرکز قانونی که بریتی لوی هرم یک رشوار شوی دولتی که فیدرال اما ما فی خویتی اصایی هبه و معالجه بکا عراق معالجه کلم سالانه دوائیه لهم سال 2005 به تشریع اک بجمار سیانزه سال 2005 بو ام پرسه بو زانیه ایتان یا اصایی برنگار بونه تیروری عراقی پینج ماده بلا هرم کردستان هاد اویش اصایی که لو رو دانا و تونترین سزاستیش بو دانا که ام من دتوانیم بلین یاسای کل ریع عقوباتی و تنده و دتوانیم بلین
استثنائی وکو قانونی که خاص باشه پیش روی بس یاسا که بکن چوکا لگری تازه کردن و بباستی بکن که چون بوادی کار کردن که تازه بکریتا من دمیز او دستواجه تاوکم که هرمی کردستان بله پیوستی بای یاسای که تیروری هبه بله مترسیکانی تیرور لسر هرم جدین بله ایما با ناوی پیشل کاری و ناوی خومن بدزین و ناو چمکی کی واقع خومن لب دین استا وادی کار بکردن به یاسا که تاو و پرلمانی کورسان نتوانه که به تو هیچ جور مناقشه اگل سر یاسا یب کرد با دیلی اما چی یعنی دکره چی بکرد؟ خوی هاوله که بولا پرلمانی کورسان و داخل کتاب کن بو خود به نصره و اگده اول انجومنی شوراب کن چون کم پیم وای اراده که لن پارتی که ده سالت دار و لحرم ده انجومنی شوراب که تا با دیلی پرلمان بلا یعنی هر بخوی انتشی انویس لیو ایتر یاسا دریج یا که تو واتا سار سرکی لیو بید اوان بلام ام جهره اوان توزیک دواتر انجوانی شورا بجوری که که والامی دایو بله باسی لیو کرکه و نابیتا جیگ ریو پرلمانو کمالا گیاسای دیاری کرکه کریو که بدیل کاری پی بکرید من پیم اوان ام جهره پیکاین لوی که وظیفه اوان نیه اوان فقط بوان هی فتوه قانونی بدن رای که یاسایی بدن و رای کانش هم ملزم نیه بس اوان هاتن تواوی محاکمان پی الزام کردو لحوه حوتا و کار کردن با یاسایی برنگاربونوی تو قاندن تیرور و سین راو باشه هیچ یاسایی که گنجاوت پیشگید یعنی جگه یاسای برنگاربونوی تیرور بکرید چونه تو با سر همان یاسای پیشوتر کبریتی لقانون عقوبات بدا خوان بس یا مارکش هن نکردو او که باسی هم کردو یاسای سزادانی عراقی سو یانزی سالی شستونو ماده سو پنجاو ششکی لحره مال 2003 و هم واقع راوتو چون که او دستواجه یک دیارو نیوه باسی مترسی لسر امنی سیاسی و امنی دولتی که کامل سیاده که خواری میکرستن باسی سیاده چی بوده که یعنی خوب دستواجهان دوزنی که حتی بدیلی که گنجاو نیه گرانو با اسای سزادان عراقی سالی گورا ولا عقوبه کلا یاسای سزادان لیاسای سزادان عقوبه کی اعدامه بس له موارکی یاسای اجمار 21 سالی 2003 ده بزندو بو بند کرنی هتا هتایی بو او باور موای همان شی و مگراینو بو تو کی پارلمان پگ خی مؤسساتی تشریعیه وستنی ام اسوارانه شی خو هر اوانیه تو کس یک لابی کس یک دانی ام پروسانه زور بیوستی بو ام باور موای بله یاسای برنگاربونه وی تیرور وی رای اوی که تیرور لحریم کردستان مترسی که جدیه بلام ام یاسا زورترین پیشل کاری کردو تا استا تنان لجه بجه کرنی یاسا که حتا استای لگل به قربانی که زوری خستو تا کمترین رگه بخصا کارتوار دیاره هیز بدیل اکی باش نبینی که کاری پی بکرد لیستای باور ما بدیل اکی بریتی لهموار کردن وی که قولی ام یاسای بنده هم ایشم نصر کردو ام دتوانی لمیانی برنامه کش باسی که اینکه زورترین اشکالی تیه ام برنامه یاسای بو خوی پانزه ماده بلان به دیان رخنی لگیره تنان نک اوانی لحریم کردستانم یاسای دیان گریته تنان نتوی گرتو کن زور به مترسی سیدی کردو و آنش که هاتون تماشای کسیر چشیان کردو با تشریعاتی حریم کردستان او یاسای زور به مترسی زن لسر پرچی مافکانی مروف لسر کم کردنوی بواری آزادی کن لسر تصفیه کرنی خصم تنان باسی کاملا چمکی زوری نکرد و مترسی داترین امپریتیل چمکی ارهابی دولت اوی که دولت خوی پیاده یکا حالا تکی ساده خوی چی اکا چونکا او توسه زایده بلام اوی که دولت پیاده ناکا و پیاده یکا بسر حالاتیان و مترسی که زور گورت رو آسوارکانی زور زیادتر بریتیل ارهابی دولت او ابی بقولی باسی که دانه دست خوش که عثمان دیم لای تو برزد چپ جگری به چپ بدیلی که گنجاو دبینی لبری یاسای تیرور کواده که طاو بوی رای او رخنانی که لسر خودی یاسا که هیا لیستای جب جب بکرید بوی با یاسا معمولا لگل کرده و تندو تیجه کن بکرید نگل داره و یاسا بله پیشکی دست خوشی بوام برنامه و بوام بواره سپاس بوام رزد بوارو بابتشی گرنگ قصه کردن دسر او دقی یاسا یعنی که لما رجعانی هاولاتی هن کردیم پیه کریم اگر زور بکورتی گرنجی ام یاسای یا خود بابلن چی یاسایک بدیله جاره همو یاسایک ام یاسای تیرورا جوری که بشکل یاسای سزادان یعنی اتوان بلی یاسایکی تایبت لنیا چوچاوی قانون عقاب یکانا که باسی جوری که تایبت لتاوانکا و تا تاوان چنان ها جوری هست جوری که تایبت لتاوانه که تاوانی بریتیل کردوی تیروریستی یا خود تندو تیجی و ما دیارم کردوانش با اصایی که تایبت یا بودن را ولی بر اوی شوازی نیو ما بستی تایبتی خوی هی لم جور تاوانه یعنی و لزمن استایا براستی ام جور تاوانه نات
بشوازی زور منظم بشوازی زور تایبەتی لەڕێی گروپ و بابلین پێک هاتە و بە خەڵکانی بابلین زۆر پێشکەوتوو و بە وەسایلی زۆر پێشکەوتوو ئەکرێن. لەبەرەوە لەم ڕوانگەیەوە لەم گرنگییەوە یاسایەکی تایبەت بەخۆی بۆ دانراوە لە هەرێمی کوردستانیش ئەم یاسایە کاتێکە دانراوە یاسای تیرۆت دیارە. بەتەکید مشەڕیعی کوردستان زانیوێتی یاسادانانی کوردستان و پەرلەمانی کوردستان زانیوێتی کە یاسای سزادانی عێراقی کە یاسایەکی گشتیە بۆ تاوانەکان هەموو لایەنەکانی ئەو جۆرە تاوانەی نەپێکاوە یاخود باز نەکردووە یا سزای بۆ دانەنناوە بۆیە هاتۆ بە یاسایەکی تایبەت کە یاسای تیرۆرە و بۆ مدەیەکی دیارە ماوەی کارپێکردنەکەی دوای قسەی لەسەرەکەینجارێک بەم یاسایە ئێستا لە کاتی ئێستاایە لە کاتی ئێستاایە کاتی ئەم یاسایە وەستێنراوە هەر بە پێی یاساکە خۆی کەم بۆ مدەی دو ساڵ کاری پێکرێ لە ساڵی 2006ەوە دەچێنراوە دو ساڵ درێژکراوەتەوە. ئێستا ئەم یاسایە کاری پێ ناکرێت لەبەرەوەی ماوەی کارپێکردنەکەی بەسەر چووە. ئێستا ئەتوانین بڵین بە فعلی لە فەراغێکی یاسایی داین لەو بوارەدا، بەڵام خۆ ئێمە بۆ کارپێکردن یاسای سزادانی عێراقیمان هەیە کە بە شێوەیەکی گشتی باسی هەموو تاوانەکانەکە و ئەتوانرێ ئەگە کردەوەیەک تیرۆریستی بێ لە زمنی قانونی عقوباتە جێ بکرێتەوە، چونکە ئامانجەکانی لە قانونی عقوباتە باسی تاوانی کوشتنەکە، باسی تاوانی تەخریبەکە، باسی تاوانی بابلین کوشتنی گشتی ئەکا، کوشتنی جەماعی ئەکا، بەدافعی سیاسی ئەکا، هەموو ئەمانە جۆرێکی تاوانن لە قانون عقوباتە باس کراوەتە. یاسای سزادانی ساڵی 1969 دەکرێت بێتە جێگرەوەی لە کاتی ئێستا لەبەرەوەی حەلێکی تر نیە، جگە لەو حەلی کە ئەگەر پەرلەمانی کوردستان بکەوێتەوە سەر کار و ئەم یاسایە یا کار پێ بکاتەوە یان تعدیلی بکات کە بۆچوونی ئێمە زۆر زۆر گرنگ ئەم یاسایە بە سەر لەبەری گۆڕانکاری تیا بکرێ، لەبەر ئەم یاسایە بە یاسایە کە بەڕاستی زۆر خراپ بەکان لەهێنرێ لە کاتی خۆی ئەتوانم من بە قەناعەتی خۆم بە مەبەستی تایبەتی ئەو یاسایە دانراوە و زۆر بە مەبەستی سیاسی بەکارهێنراوە لەلایەن هەندێک هێزی سیاسیەوە. لەبەرەوە بۆچوونی من ئەم یاسایە ئەگەرچی خۆی کەم و کورتێکی زۆری تێدایە، بەڵام ئێستاش فەراغێکی یاسایی دروست کردووە. ئەو بۆچوونی ئەنجومەنی شورا چۆن دەبینی کە پێوایە دەکرێت کار بە یاسای سزادانی 111 ساڵ 1969 دیارە وەکو حەلی بەدیل ژمارە 8 ساڵی 92 بکرێت؟ یاسای دیارە وەکو حەلی بەدیل دەکرێت، تەنها ڕێگە چارەکە ئەوەیە، بەڵام یاسای ژمارە 8 ساڵی 92 ئەو یاسایە باسی تیرۆر ناکا بە گشتی، بە تایبەت باسی مەوزوعی حیازە و باسی حیازە و بەکارهێنانی متەفەجیراتەکە، یعنی باسی تیرۆر ناکا، باسی ئینزیمان بۆ گروپی تیرۆریستی ناکا، باسی سزای قورسیشی داناوە و سزاکە سزایەکی قورسیشی تیایە و زۆر کردەوەی تیرۆریستی هەیە کە ناچێتە زمنی ئەو یاسای ژمارە 8. لەبەرەوە ناچاری بگەڕێتەوە بۆ یاسای سزادان و بۆ یاسای ئەوەی کە مادەی 156ش کاتە تەعدیلی تیا کراوە 21 ساڵی 2003 ئەو تەعدیلی تیای کردووە. باسی تەنها باسی مەساسەکە ئەو جەرائیمانەی ئەو کردەوە ئەمدیانەی کە مەساسن یاخود دژن بە بەرژەوەندی ئەمن و ئاسایش و ئیستقرار و سیادەی ئەقلیمی کوردستان و دام و دەزگاکانی و باسی ئینزیمان بۆ هەندێک لە یاسای ژمارە 3 ساڵی 2006 کە یاسای تیرۆرەکەیە، باسی ئەوە ئەکا کە تەنها ئینزیمام ئەندام بوون لە خرەخراوێکی تیرۆریستیە جەریمەیەکە و خوبەی تایبەتی خۆی هەیە. بەڵام لەو دوو یاسایی کە لە یاسای سزادانی عێراقیەوە لە یاسای ژمارە 8 بەو شێوە سەریحێ باسیەوە ناکات، لە یاسای ژمارە 8 بە هیچ شێوە باس لەوە کرێکری یاسای سزادان و کوزێگرەوەی باش بێت. بەڵام سەرنج بۆ ڕاکێشم بە گوێرەی یاسای ژمارە 21 ساڵی 2003 ژمارەیەکی زۆر مادە لە یاسای سزادان لە کار خراون کە پەیوەندیان بەو تاوانانەوە هەیە کە بڵێن هاوشێوەی ئەو تاوانە تیرۆریستیەکانن. بەڵێ تەعدیلاتی تیا کراوە، يعني تعديلات او تعديلات هيك تي اي كراوا بس تو ما دانا لك كار خراون لا ياسر استدان تعديلات تي اي كراوا بنجا او ششكه جيدوي بودان داوا بلان بشك شيء راست او انك تايبت بو بهند جرائم واكباس تايب او كاتر باسي مجلس قيادي سورو او انبوا تایبەت بۆ بوانە بەڕێ ئەوانە حەزف کراون و کۆتە جێگرەوەیکی ناچاریە، یعنی دەڵێ لەوە باشترە بە کەم و کورتی کاروێ جاسایی جێگرەوەیکی ناچاریە بە شێوازێکی کەم و کورتی و فەراغێکی و ئەگەر ئێمە پێشتر یاسایەکمان هەبوایە هەموو ئەو لایەنانەی کە قانونی تیرۆر باسی کردووە باس کرایە کەواتە ئەم یاسایەمان پێویستی ناکرد جارێکە دەریچوێنی دەرچوانەکەی زەروورەتێک بووە کە دەرچوانراوە. ئەگەر چی ملاحەزە هەیە لەسەری چۆن دەرچوێنراوە کەم کورتەکانی چیە کاتی خۆی زۆر زۆر قسەی لەسەر کراوە و چەنەها مێزگر چەنەها کۆر و سیمناری بۆ کراوە کە ئەم یاسایە زۆر یاسایەکی توندە، زۆر یاسایەکی
عقوبه زور قاسيه وابو هندي كردوا وياساكي زور اتواني بلي متعطيه بدستي بتايبتي بوهريمي شي كردستان كمؤسسات كي زور دامزراوي ياساي شستنراوي نيو كدامو دزگاه يزاكاني اساي شو ليكومينو زور بلاني اتوان بمرس سياسي خوان بكاري هن وتصفيات حسابات سياسي ودجيلاني سياسي دس خوشاك عثمان كاك دانا باز دو دكردو ياساي لپنا ياساي برنگاربونوي تيرور که او چند ساله کاره با پیشل کاری که زور لما فی مروف ده یا خود رگه ده پیشل کاری بکره ده صلاح ده توانیم یاسایه بکار بهینید استا که ام یاسایه لکار کوتو یعنی استا ما ترسین بونی یاسا چی اگر لکات یا بونی یاسا گه ده پیشل کاری کرا بدون او یاسا که ما ترسین بونی یاسا چی یعنی ببی یاسایه ما ده کرید رو بر روی او حالتانه ببینه و خوی او پرسیکه با ما فی تومد بار باسکره او زمانات هنی کسی تومد بار لازم بجای کردن یاسا و معاملهایی که درست و داد پرورانه لگل کسی تومد بر او زمانتانه زوری کن یعنی کورایی که دولی جی دسره یکی گلوانه معامله و پی یاسا و رکار یاسا یکان دوستیکی ببینید چون لاصولی محاکمات لحفتا کان آن پرسهات و لعراقش لکردستانش لولاتانی دوروبرش اما لناو دقای یاسا یکان موجودن بلان بو پی که او دستگانی که ام یاسا جا بجای کن بداخوا اوان پیش از کاری کنن زیادتر تو مار کرد و تا خودی کسی تیرور کار کن. بونمون ام یاسای که جمعه سی سالی 2006 ام یاسای خوی چهار جار دریش کرده تو کار کردن بی. بله. بدی و کاوا با چون که شکوی یاسای اگر ام دستواجه دست دروز به بود دستور بیلن یعنی سمع و شکوی دستوری سموی دستور ام دقال نه و کوی تشریعات عقابیه استثناء که زور خرابه. و اتنات و این به میجوی که درست دارن بریم با میجوی تشریعاتی عقابی ل هریم کردستان و اتاتو با سرکوتوانه تو اینکه تا امپرسا چهار سرب کی بدی به کی تریش هم یاسا که جه بجای که دو دزگاه جه بجای کن ل هریم کردستان یکی هم پی اوتی دزگای اسایش هریم کردستان که اسایش مره پنجی سالی 2011 اما سر به انجمنی وزیرانه و کسایتی معنویه و استقلالیتی مالی و اداری خویه یا امی اساس دستگاه کیتر جبهه که اساس جمعه چواری 2011 اساس انجمنی اساسش. بله. ام دستگاه بازانیایی تن ملکه زنی بو هیچ لپرسی نوی. تنها سر بسر و کاتیاری م پارلمان و هیچ انجمنی وزیر نتوان لپرسی تو. اما ان بو خویان لاساکانی آن به هیچ شوی گرتنو لپرسی نوی کی وانیه کبتوانن بو خویان بندی خانه نه بکسی بو خویان هن. بله من بدر لاساش باز لود کرد که آمان. بنابی من باور می‌کنم اگر بگرین او بو پیش می‌جوی امیاسه و پیش اسبابی منجی بکانی امیاسه همون اسبابی منجی بکانی هبو و حتا دیار دی تیرور کنتریش لو. بله. او یاسه ل پارلمان کردستان در چوز جمعه هشت او کونه. یعنی او زور به پلی و به خیرای او کرده چون که لو کاتاری کردستان بداخو لکه حکومت عراق و دوخی که ابری خراب ها بابا شو بلام دعایی شو پول که زور گورا نه تو آنی گنجاندنی که تواو لگل هم بدیو که بکن باشی و تایست گرانه با قانونی که لسال 1992 دو با او مجاله با او باره درچو اما چند واقعیه؟ نه خوی او رای که انجومن شورا و ناله دقیقا او طبعا ملزم نیم با چونه که داله دکریت کار با یاسای نمی نه خوی اسا جه بجه اکری او یاسای الغا کراو تو بزانی یعنی او یاسای جمعه هش به یاسای جمعه سه الغا کراو تو اوانی که باس کردن نو قانون عقوبات ولا یاسای 23 که باس من کر سالی 2003 21 سالی 2003 اوج لو او یاسانی همو وستاندو مفرده کی پیوتر الغا قوانین الغا نصوص او نصان نو قانون عقوبات الغا کراو تو کوا ته صو 56 الغا کراو تو بو یاسای ودقه کی دسکاری کراو ته ان عقوبه کشی دسکاری کراو عقوبه کی لعقوبات او کو باسم کر بریتل لسیداردان لمیتر بریتل بند کرنی هتا هتای اما وای کردوا تو بی بل بدروسی یما نا بشیو کی ناچاری ناچارین بگرنه بو و بگرنه بو دوا گرانه بو دوا بریتل و کی ما اعتماد کی نسل یاسای زادان عراقی چون که ما جریمه بی ذاته و کومل گلو جرایمانه باس کراو بون منالم یاسای اگر دوای تقیم یکین بو شوی کی عبارت کان بریتل دوباره کردو توانی که لو توانی عقوبه کشی زور تند و باشی دان راو بریتل توانی تجسس کشی هم میلی را دو پا تیفاتو شروع باسه که شروع همو لعقوبات تثبیت کراو ده تبل خود یاسا که زمین سازی زوری کرده بایی لپنه ده پیشلکاری ما فی مروف بکرید یعنی بکرید بیان بایی و پیشلکاری نبکرید نه توانی گرتو کان زور کاری که براورد کاری نکرد اوان هاتن لسر او پرس زوریشان کر سالانه که زوره
زۆرێک لە خۆبەرا قانونیەکانیان هاتبوو لەسەر ئەو پرسەوایان کردو من راپۆرتەکانم لەلایە زۆر مەترسیە بیننەوە لەسەرەوە پێیان وایە ئەمە زۆر مەترسیە لە هەمویان مەترسیداتر بەلای ئەوانەوە چونکە ئەوان ئێستا لەناوە ڕەوتە جیهانیان کە دژ یعنی ڕەوتێکی جیهانیە دژ بە ئەشکەنجەدان و ڕەوتێکی جیهانی دژ بە لەسێدارەدان ئەوان ئەو ئیشکالیان هەیە لە هەمووی مەترسیدارترەوە کە هەند زۆربەی هاوڵاتیان هەیە بە کوردستانی نازانن بریتێ لە ئەرشیف ئەرشیف لەم یاسا زۆر خەتەرە ڕەنگە ڕۆژێک بێ بەرنامەیەکی تۆمارێکی دەنگی تۆمارێکی ڤیدۆیی وێنێک لاپەڕێک نووسینێک کتێبێک هەمووی ئەمانە بن بە ئەرشیفە لە دیجی تۆ وەکو قەرینەی بەکاربێن بەداخۆم یاسا بەنای بۆ ئەوە بردەوە من باوەڕم وایە ئازادیەکانی زۆر خراپ کردەوە من پێم سەیرە هەندێک جار خۆشیان ئەو کەسانی کە یاساکە جێبەجێکەن چونکە یەک عیبارەت هەیە لەناو تەشریعاتا یاسا کە جێبەجێ نەکرێ بۆشایی و فەراغەکانی دەرناکەوێ یعنی ئەو یاسانەی کەسنە حەیزی تەنفیزەوە ئەم جازانی فەراغی لە کوایە و چۆنە ئەم یاسا کە جێبەجێ کرا کێ جێبەجێ کرد چۆن جێبەجێ کرا ئەوەیە ئەم پەرێزە جوانەیە بەداخەوە کە بینیمان کاک عوسمان دێمە لای بەڕێزت وەک لە قسەکان ئەومان بۆ دەرکەوت کە ئەم یاسای بۆ خۆی خودی خۆی یاسایەکی باش نییەگە بۆ زۆرە تازە بکرێتەوە جێگرەوەکانیشی باش نین نەبوون یاسایەکش بۆ ڕووبەڕبوونی حاڵەتەکە بێگومان اختیارێکی باش نییە کەواتە چی بکرێت یانی لە ئێستاە بڕای تۆ گونجاوترین اختیار چییە بۆ ئەوەی مامەڵ لەگەڵ دۆخیا بکرێت بە بۆچوونی من ئەگەر باشترین چارەسەر بریتێ لەوەی کە ئەگەر دەسەڵاتدارانی هەرێمی کوردستان ئەگەر کاربەدەستان و بەرپرسانی یەکەم و هێزە سیاسیەکانەوەی کە دەسەڵاتیان هەیە و هۆکار بوون بۆ ئەوی کە ئەم دۆخی هەرێمی کوردستان و بگاتە ئەم بەم حاڵی ئێستا بگا ئەگەر لە خەمی ئەم هەرێمەدا بن ئەگات لە خەمی سومعی سیاسی و مؤسساتی یاسایی و ژیانی هاوڵاتیان و دام و دەستگاکانیان من مەفروز وایە پەرلەمانی کوردستان بخرێتەوە کار بە شێوازێکی ڕێکوپێک و لە دیشێک لە دانیشتنەکانیە لە یەشێک لە دانیشتنەکانە جکە لە پرسەکانی تر پرسی یاسایی تیرۆر ئەم یاسایە بە شێوازی هەر ئیلغا بکرێتەوە بە هەمەکاری و بە هاوکاری هەموو لایەنەکان هەموو هێزەکان هەموو ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی بە پێی لە ژێر چوارچێوەی معیارەکانی مافی مرۆڤ و ئەو یاسایانەی کە بنەمایەکی گشتیان هەیە و لە ژێر بنەما دەستوریەکان لە چوارچێوەی دەستوری عێراق کە کۆمەڵە بنەما هەیە و لە ژێر چۆنەڵی ڕەشماڵی دەستور و بنەماکانی مافی مرۆڤە یاسایەک دابنرێت لە پەرلەمانی کوردستانە کە بە یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی کە بە شێوازێکی زۆر ڕێکوپێک بە زۆر بە دیقەتەوە لەسەر ئەو پرسانە بۆسن نەبەو شێوازە توندوتیژیە و بەو عقوبە قاسیانەی کە لەم یاسایەیە هەیە کە ئێستاکاری پێناکرێت و بەو شێوازەی کە ئازادیەکانی تاک پێشێل بکات کە مەجالەکان نهێڵێتەوە کە هەندێک حاڵەت لەم یاسایەیە کە بە جەریمەی دانا ئەتوانین بچێتە چوارچێوەی دەربڕینی بیرووڕاوە یعنی ناکرێت بۆ زیاتر وڵاتێکیسیانی لە قانونەکە هەنەگەر بۆ جۆری ئێستام قانونە ئەم یاسایە وەکو هاوڕێشم دانا ئیشارەتی پێکرد زۆر چۆتە تەفاسیلەوە بۆ نمونە تەنانەت شریتێک تەنانەت هەندێ وێنە تەنانەت هەندێک بۆ چوون دەربڕین لە کەناڵەکانی فەیسبوک و ئینتەرنێتەوە ئەمانە دەربڕینی ئەمانە هەندێ تەنانەت ئەڵێ پیاهەڵدانی هەندێک کردەوە و هەندێک ڕێکخرا و هەواندە یعنی ئەمانە دەچێتە چوارچێوەی تاوانی تیرۆرە و عقوبەکەشی ئەچێتە عقوبەی سزنی مؤبد و موقت کە لە 5 ساڵ بۆ 10 ساڵ و بۆ 20 ساڵ ڕوا ئەمە یعنی ناگاتە ئەوە ئێستا لە زۆر وڵاتی ئەوروپیا کە دەبینی یاسای توندوتیژی و یاسای ڕووبەڕووبوونەوەی تیرۆریشان هەیە بەڵام ئەم کردەوانە هەندێک کرەوە دەچێتە چوارچێوەی دەربڕینی ئازادی ڕادەربڕینەوە ناچێتە چوار یاخود ئەگەر چێتە چوارچێوەی تاوانیشەوە هەندێکیان هەندێکیان ناڵەم هەموویان هەندێکیان لەوانەیە بچێتە چوارچێوەی مخالفاتەوە نەک بچێتە چوارچێوەی جەریمەیەکی جینایەوانەیە جینایی هامە بێ کە عقوبەکەی لە 5 ساڵ بەرەوسەرەوە بێ بەڕاستی ئەمە لە کاتی خۆیە بە بۆچوونی من لە ساڵی 2005 کە ئەم یاسایە داندا یعنی زۆر بەمەبەست و ئەو دەستەواژانەی کە تیا بەکار هاتووە زۆر بەمەبەست ئەو بەکارهێنراوە و بۆ تەصفی حیساباتی سیاسی بەکارهێنراوە و لە تەطبیقکردنەکەی خراپتریش بەکارهێنراوە و زۆر جار هەندێک کردەوەش هەبووە بە پێی ئەم یاسایە لەوانەیە هێزێکی دەسەڵات دارکردبێتی و خۆی لە خوب بەپی یاساکەش تیرۆر بێ و بەڵام ئەو بە تیرۆریان نەدابێتە قەڵب یاخود وەک پارێزەرێک نمونانەوان لێ نەکردبێت ئەمە کێشەکەیە ئەو نمونانی کە تۆ بینیوتن چی بوون کە یاسایە لەماوەیەکلەوانە هەڵکوتانە سەر بارەگای هەندێک حزب و هێزی سیاسی و سوتانی بارەگاکان ئەمەیاسایە بەپی ئەم یاسایە بە تیرۆر حیسابە لەبەرەوەیە دەکرێت بکڵام بەشێکارانی تێدا ئەنجام بدرێت و دواتر ئەم یاسایە بکرێتە
بیانو وگوی که هم یاسیان بدست وی وقت چکی که قانونی که کار میکنه اتوان یعنی چون چکی که دو سره یا چون ویستی وابا کاری بیانی همه یه شکل کشه کن خو هر یه شکل کشه گورکان یا سرور نبونی یا سال هریمی کردستانه و کشه ایده صلاح تی سیاسی بس لوگ هسته که بان قصد موادانه بزرگ اکدارش ربن ماده یاسیانه دیاره حد ماده یاسیانه بزرگ دارشم که لبرجواندی ده صلاح بتوانید لبرجواندی خوی کومال حسابه دیگ لایب که تو بجوری یاسیانه اواشتی که بدیهی هر ده صلاح تیک یاسیانه که خود هر کسی و هر سلطه که یاسیانه دانده امانج ده پرسیش دقه یاسیانه نو هیا هیچ دقه که یاسیانه هیچ ماده و برگو فقره یک نیه به هوانته دانده و تو لخوی نوید دقیقا سایه که اتوانی آمانجا کن بدوزی توا که واتم یا سایه خوهر لپرلمان درچو یعنی برست بجارده گونزا او دبینی که پرلمان کو ببیتوا و دیسانه اگر کارا بو یا پرلمانی کورسان یا سایه کی گونزا و هفسنگ اما هموار بکات او یا سایه کی هفسنگ در بکات امید چی یعنی که پرلمان بتوانی یا سایه کی لو زور در بکات که هم یا سایه لپنای ده پیشلکاری نکرد یاسایی که اوسنگ بگو وگل پیشکی برنامه که در مجموان پیدا ازاده گشتکان بپارزید دنگه که ازاده کن که بنکاد لهمان که ده امنیتی کورستانی شو پارزید مترسیکن لسر کورستان لابرد بباچونی من خوشبختانه او زمانی کم یاسایی تیادر کرد اولوانی دو هیزی سیاسی که اتفاقی که استراتیجی لنیوانی انده هبو هموشتکان دنده به هاوباشی تیه پراندو ام یاسایی لکو تو تیشکل در انجامکانی بیدی تی بولم یاسایی کشتیش خرابه بلا لیستا دا هزی سیاسی جاواز هیا بوچودی جاواز هیا رخ راوکانی کمالگی مدنی جاواز بابلین گشه زیادری هن کردو دنگی هن زیادری بوچونی هن زیادری و حساب کردن بو دنگه نرازی کن و حساب کردن بو معایدن یو دولتی کن لیستا فشاریک هیا که هر کاتیک اگر یاسایک داب رجه یا خود پارلمان کردستان یاسایش که بیه لمبواری داب رجه دیاره بدل نیایی و نکره حاشیه ام یاسایی بیه و اگر هر اما بیه پیام وابی انتاجی شی باشه یا نکرد و نموزجی که جوانیم پیشان داوا و چند هنگاوی که امام بات دوا و کشی کمالاتی سیاسی اوه هر دل کوکن لسره وی فعلا میاسای یاسایی کی باج نیه و دکریه پیشلکاری بنای میاسای او بکرید و پیشلکاری مافی مروف بکرید لپال امی اسای داد. چنان بد که استار روش کاری اسای سرکاتی پارلمانی و تجربه لکاری پارلمانی هی. بس لوکر که پیوستی اصلاح امی اسای بکری. که وقتی امی اسای چون شخص هزی تدا بکرد. اگر بین استار و اسای یک بار رو بر رو نوی تیرور لهری میکورسان. دا بنرد جیواز لامی اسای که اسای همار بکرد تو چون شخص هزی تدا بکرد. بله او پرسیاری که بجیه ل چند لانه که ما توانیم یش بین لسر امی اسای. بله. لانه که امبریتی ل چین او پیشیل کاریانی میاسای لانجامی جبجه کردنو و تطبیقی یاسا که چونکه مفردی تنفیز و تطبیق جیوازه و تطبیق باو جیهاتانن که مثلا او یاسایان جبجه کن و کم حاکم بلان تنفیز قانون حکومت جبجه کن و تنفیز او بداخو ایک اگلو دزگاینا مرجع که بلیتی لیتل حکومت بلام حکومت وقت پیوست ملک جنابی بو بس هر چیگه لحکومت جبه زکردنی محسای است که زوری نی جبه زکردنکه دکویت لی دزگاه اصحایش که استا وقت دزگاه که سر بخو برام بر حکومت دبین رو یعنی بدر لوی تنفیزه که تنها لسر حکومت بید دبینی زور بی جبه زکردنی یاساگن مادکانی پیوندی دارن با انجمنی اصحایش و دزگاه کنی اصحایش هست که موای کرد به زوری نی پیشل کاریکن هکارکی او بید که زیادتر لا انجمنی اسایش و جبه ذکردین قانون ماده کنه هر خوی ار انجمنکه خوی او کمن باسم ذکر دزگای اسایش دزگای اسایش خوی به پی اسکه امرن پی و تل درو چاودریو نا انجمنی اسایش درو چاودری بله پارلمان انجمنی اسایش دقیق تر بوی بکاری بین انجمنی اسایش پی گدر سید دزگای سرکی یکم امریتله استخبارات عسکری لقل فرمان گید جتیرو لگال دزگاه کی اساسش؟ که وقتیم سه دزگاه زیادتر امی اساسی جواب جدای کنار گرفتیم. نه اون سه جناحیه با خدمت. او کو انجمن. دزگاهی که تر معنی لاری میکردستان پیوته دزگاه اساسی. جواب سر به انجمنی وزیران راست خو. و سر که کیپلی وزیریه و ایله آخریه مثلا نم دزگاه چون معامله که باشه. او که وقتی اگر به معنی هماری بکنی وقتی دز بردن با اساسی پیوسته لام کنالان او بیه. کمی آن او انجامی جواب جدای کردن او چین او باشه یعنی تدرس با او چین او پیشر کارین خسته. و نقطه ای که تر بریتیله. بله. کمالک استانداری نو دولتی من هم و کمالک پیورن تو لکاتی تشریح خودتان نب تجاوزی بکی. بونمونه پاراسنی آزادی و کرامت انسان راست دقیق کتاب است یا که اشکن جند ریه بفیو. بلام علاجی نکرده آیا هر ایفاده ای لانجامی کراهو
ونسراو بنصيك بلا معالجي اخيري نكرا وكا آية اما اگر شو عبارتك وادلي هر افاديك بانجامي اشكن جوور بجيري معزز نبي ببلغيك او لدجي خوي بكاري يعني. ام بلغانا اگر يزور هي وجود يعني بي چونك بيستو مانا كواتتو بليرا بشعاره كي قورا ما دم عراق انظمامي كردو بولاي او ريكوت النامني ودولتي كا توقيعي كدولة سر قد غكرني أشكن جدانا بتوش رنگ باتو لتشريعات داخلية نقطة كي تريسا أما برشي كي قوريش يعني طبعا لقلي هي ودجيشي هي أو مؤيدي هي ومعارضي هي كبرتي لسزاي لسيدارة دان شون كسزاي كي زور تندا آياتو بو أما بكاري بيني أنا كيستل هساكي بوني هي بو أما ستانداري كبالا ستانداري كي تروي لولاتان الجهان هميشا مرتكب الجريمة بكاري سركي لتاوانا أواني ديكوكو أونين بونم لم يأسى أما ما ترشكانيتي مرتكب جريمة يكسزايه مخططي جريمة ممولي جريمة يعني أو كد بارداري بروسكا كا لهموي ما ترسي دار تبريت للتحريض يعني أو كسي بروسي هاندانكا يعني رنجا أما طبعا أكو أستاذ فرموي تفسير جوازي بوب كريم بروسي أم قصي توم شو لم بوستا إلكترونية تلواني هانداني تعبي لواني قصي كبوب شو لدوخي كي شرعي النخل يعني خلاصة أم جورا هاندانانا أجر يوي هيك تفسير بكري وهمان عقوبة مرتكبي أصلية أمانة بيبس زور معالجة بكرين بوشيو برسي أرشيفو أزادية قشتكانية شونك إما برابيزي كي أزادية من هي أما هيلي كي قشتين لنا وهمو شارستانية تكان لنا وهمو كوي تشريعات الدنيا أبيتو البتابه 2016 ممارسه این پرسانه که به زور به نفسه که کراو معامله بکه چون به تو بی پیدوار بکه امانه همی کاری تیرون بیان که باور ما لیر دا البتابه اتفاقی اروپی با پرسی مافکانی مروف لیر ساری به باشتره یعنی به رای اوی که مدقه کانی شرع زور لو کم چون که حزم کرد او بلم لامریکا به داخولم دو اینا ویدوی کشی بلا بو که دا صلات دراو با قوات امني ودا صلات هيز امني كان اخوان شو كبس دا عراق وكردستان بوليس جورا وجورا اجينا لتواوي دنيا بوليس يك نوعها يعني تكوت يعني بوليسي دارستان بوليسي هم وك مرور جهر او هم صلاحيتك ممارسك فيديو يك بلا بو كي شكل بوليس كان لانجامي تو مدبار شي كرتبو امدن ابو باش تسليم بي وباش او بي لدز بجي كشتي كواتا بكارينان قوت وكاكا باش استكي او ندم برلماناني دكاتي داناني ما ساعه قداري او بيورني ودولتي انا نبون يا اورك وتاماني ودولتي انا نبون كزناب دواسيكي وعام يا سايبا نزور دار اجرا من باور ما ويا ساكاتك دان راو كهر دوخي او كيسي شيخ زانا وانا اللي برد صعب استكي بارتسا كردارك سون الله بالي بالي داناني يا سايبا بالي كتما شيك تي فيديو كان انا كرها مو وامين واتا ام قوليه لمشرعي كردستاني والله ميا صاد تكريد او ابو نعم. كاتي كي داري كرا بدا لجر تاثيري توقيتي كي داري كرا اخر او داري سوك يستاهم بريتي لغلي غلي كي زوري لسرا وباور ما اگر توب تو كوي تشريعات يا ريم كردستان خيت برچاوت يا كم يا ساكي تبرچاو كفي شركاري كردو بريتي لاسا جمارسي والله ميا صاد دو اوش تنزاريك تازه كرا وترنا وبرلمان وادي كات بكردني نوی کراوتو به به هم وار کردن. زنیاری کولم ریستا. بله فرم. زنیاری که وی خولی ام جاری پارلمانی کردستان. خولی چوارم بوسیل خولی چوارم دستگاری نکرد اتفاقی که ذاتی گوره بول نوانی توابی فراکسیون کانی پارلمانی کردستان کلماوی شش مانگا بله حزا کمو بلیم و اتفاقی که بنسراوی ریکوت نامه یک بولماوی شش مانگ دا ایمه لدز بکردنی خولکو چون که هجرو مانگی فوتا او بو خود زانی چون بو تا حکومت هیرم پیکات و بو شویلی ها که دز بکار بونو تا اوانیش وضعی خوان لیرون بو که ایشی اوان سیو که وظیفه سرکی ام پرساحت پیشو ام پرسا بو مرجع هم وار کرایو حزا کم زانی یا خود بو مرجع کار کردن دریش کرایو لسال 2014 که دو سال نیه مثلا 2016 پیش 2014 بو مرجع و کرا کلماوی شش مانگا لجنه کی پسپور لپرلمانی کردستان پیک بی لاندامان و لشهر زایان او لجنه پیک بی کوتا سرکاریس کاری کرد نخیر دوه شش مانگا کش نه انکرد نه انکرد نه انکرد چون که دوه شش مانگا کردستان کوتا ناو شر یدش به داعش ها هر قصه یکب کرده اتومت اکیان بو حاضر کردی ناچار بیتو رو براستیان پرسد بو استینی و ایشی تیانه که حتا ویلی هات که زمانی کار کردن که وستا که اوش وستا طبعا او پرلمانی کردستان جا اویلی هاتو او مؤسسانه دوخه که بو شوه که بینی و هموی پک خران ویستا تنان خالی که کلمه پک خستنش نیه بی با کلمه چی کن زیادتر پک خستن با کسی نخوش و دامه و بکاری اما درسته بلای مردنی با بکار بینی چون که اوتر هر مردو و مردو ایتر خو قابل جاری کتر زینو نابه تو اما انا و الی بکی یعنی با یک جاری او مؤسسان پک بخی اما لی او غاد با زانیه دیتن که واتا تو اگر بتوی دست با میاسا بری بلا بیوست باوان پاشان بو عدیسی مو اخیری امریتی لو کوملا
کم کوری لناو میاسای پسپوران و شارزان و آنی که میاسایم با خولی خوند و تو تماشا دکان که کاملا ناتوابی زور لناو میاسایه پیوسته لانی پیوندی دار مشرعی کردستانی لعاین دا لخو باز بسرم راستیانه ندا بوی اما خاونی دزگاهی که یعنی تشریعی به هز بین خاونی کاملا یاسای لرحمی امانو بیت دارو که ام یاسای لناو کاملگا کمترین رخنی لسر بیه کمترین خوی نوی نقدی باب کریه کمترین سرنزجی خرابی لسر دروز بیه و دا خو من اصانه او ناشر ملحرم کردستان او توجه کناوی اسلامی کانی کردستان و هست بکنم یاسای بود جهتی او انو او در کراو اما کاردانوی چی زور خرابه یعنی به من رابه دوینه ببی یاسا کجراوین ام رابه ناوی یاسا اما دروز بوله لانه اسلامی بله اما شعوری زور یک اسلامی کان لکم الگا بوه وای کردو کم هاولاتی هریم کردستان هست باو تعاون گشتی نکردن لقلی ام دزگانا بون من لوانه تو متی چی بود بین او این دکه خرابه بله که اگه اسمان است که دانانو دانانی مسای و جیب جکرین شی و جوره جوره کن او پیک ورژیان و جیوازی لی نیو کمالگی کردی عید خات جیر پسیار ویان دشیوه ند با جیب جکرین و که دانه باستی کرد که سلیان اسلام کن جوره شوهر یکم بود روز با کدالی بود جایتی کردی اوانی اسای که دانی راو بله بدل نیایی و اما امی اسایا لبر اوی لدارش نکه همو پیکات کن و همو بوچونه کن بجدار نبون لدارش نکه و یاسای گولو آنه دو هز و دو هزی سیاسی که لبوچونی فکریانه نزیگ ببن لیکه و امی اسایا اندارش تو در انجامیش رنگ دارم تویش یکا متسی اوی هی اشتوهای کمالایتی تیگ بداد بون مونه بدل نیایی و لبروی لجیب جیکر نکه اکیش دروس تکا و جيب جيكرنا وكي ما دكاني هند ما تعطين لهند ما دا على موضوع التحريز على موضوع النشر على موضوع انتماء على موضوع عبارة كتيا على تمجيدي تيجي واتب يا هلداني هر كردوية يا هر كسر يا هر رخدا يا هر بوتشونيك يعني بون منا أجا كسر لبوستة كا بنوس بون منا بجي فلان رخداو أما أبيت تمجيد وایا آیا تنها اما ای که با کسی که تی دارست بله اما بود هنچه که بود چونی شخصی خویتی لبر او ام یا سایا بم حالی استایا و اگر بمعنی یا سایا گبه که چون الله همو پیکاتکانی کاملگا همو توی جکان همو هیزکان همو بود چونو رنگ جاوزکان یک دنگ بین لسری هاوکار بین لچه بجیه کردنیا لپشتیوانی کردیا دبی جاری گی که ام یا سایا دابر رجل که باشه دمیو سر زکاری تو جلی بید تو چونی دبینی یعنی مثلا چون چای بکرت و کاگ دانه است باسی و تبینی امی اسا دبی لجنه کی پسپور ل پارلمان کردستان براویش دگل هز ام لجنه اگر بکیو د سرکار د سکاری چیپ کات استا کاگ دانه باسی لو ک بریار بم لجنه ل ما شج مانګل پارلمان بابته مناقشه ک بلم هر نکو تو تا کار بریس شخص کانی پیوشتر بس لو کرسته ک اراده یک بو ادامه بم یا صاحب د خود به هر بم جوړی حسابي غلطه و لسرتاوش اراده ک بم بس امی اسایدان او ارادی کبیو چاک سازی بک له حرم کوردستان او ارادی کبیو بیاسای به همون پابند بی پیوی همون هزکان پابند د به چاک سازی تیانکه اگر بیو تماسوکی اجتماعی دروز به لمجتمع لکمل گایا و پابندی دروز به و یاساکان به خو مان بزانین و لکاتی جبهه کردنیه با ارادی جبهه کین بسر خو مان دا خو مان توعیبه ابی او لجنه و اگر نه و کو همو حالت کان له حرم کوردستان امش د به ته هیڅ اشکال فراغ کان شکل د به ته بار اشکال سر بار کانی تر و که شکان قلتره کاتوا هیچ کسی که ایش بابلین هست که هزه کی سیاسی یا خوتیوش کی سیاسی یا گروپی هست که بون ام یاسای لجیجی او دانده و زورتی دین جیجی او بکاره هنده لبرونی آمده نیا پشتیوانی بکاو حسن لبو سر زکان جولی بده یعنی بچه آراسته یک دستگاری بکرد زیادتر با آراسته یک که لگل اوی که دانش اشاره پیکر و من پیشتری اماجم پیکر که ام یاسایا منسجم به لگل بنا مکانی ما فی مروفا لگل معایدین یا دولتیه لگل او اتفاقی یعنی که باز ما فی مروفا کن ول به هاوکاری لگل رخ راوکانی که ملگی مدنیه و به هاوکاری لگل هیز سیاسی کن و بیرو بوچون جاواز کن و خلچی مختص یاسایی تایبد من بین لم بواره دا قصب کن و مستشار یاسایی منه و پرلمانی کردستان به همو ام دزگانه همو یان بین لجنه یک دروس کن بشه که رایش کار بشه که اتوان بمشه و یاسایی که جوان دروس کن دست خوش که اگ دانه که لقصه کن سرنز راکشام سرنزی راکشامو تد لیاساکه بس ایرهابی دولت نکره او ایرهابی که دولت برانبر حالاتیانی دکات که وقت یاساکه ضروره پیویسته چون کرده و تیرورسته کن یا کرده و تندو تیجه کن دیاری که لما دکانه اوهیش کمال اگه ماده تی دابه که زمانی ما فی حولاتیان که برامر با دستالات دستالات نتوانید پیشل کاری ما فکانه مکرد بله
ئەوەی بڵێن زۆرترینی ئەو قسانەی کە چق وەک دەبێنی قوڵ دەبێتەوە یاخۆت تۆغ دەبێتەوە لەسەر کۆمەڵی پرسی گرنگ هەیە کە یاساکە تەجاوزی کردووە. ڕاستە یاساکە لە ماندەی یەکەم باسی تەعریفی چەمکی تیرۆری کردووە. بەس یاساکە خۆی ناوی یاسای ڕووبەڕووبوونەوەی تیرۆری یانی گونجاو چەند ماندەیەکی تێدا بێت کە باس لەو کاتە دەسەڵات تەجاوز نەکە بە سەر مافی خەڵکی. بەڵێ چۆن خۆ نەک ئەوە ئێستا ئیرهابێکی تر هەیە تازەیە لە وڵاتانی قانونی دیکە نیە بۆ ئەوی مافی وڵاتێنم پارێزێ لە بەرامبەرم دەسەڵاتە لە کاری جێبەجێکردنی مەسەلە. ئەڵێن قسە بە وەڵامێکی مەتاتی جواب بدەنەوە ئەڵێن بەڵێ خۆ دەوڵەت مومارەسەی ئیرهاب ناکە. دەوڵەت وەزیفەکەی بتێ لە خزمەتی خەڵک بۆ فێەوە. ئەمە ڕاستە خۆ هیچ دەوڵەتی نەتەجێت زێر پاساوی کارێکی تیرۆرکاریانەوە. بەڵام ئەم ئیرهابی دەوڵەت چەمکێکی زۆر بەکارهاتەوە ئەگەری زۆر هەکە جێبەجێ بکرێت. کاکە و شەڕانی لە دەوروبەری ئێمە لە وڵاتانەوە. ئەمەی تۆ باسەدەم پێشلکاریانی کە بەرامبەر خەڵکی کراوە لە ئەنجامی جێبەجێکردنی مەسای ئەمە وەکو ئیرهابی دەوڵەتە بینی بەرامبەر خەڵکی. من بەدڵنیاییەوە باوەڕم وایە ئەگەر یەک شرۆڤەکاری بێلایەن بێت تەفسیری بکا ڕێک چوارچێوە یاسایەکەی بریتە لەو ئیرهابی کە دەوڵەت پیادەیەکا بەرامبەر بە هاوڵاتی دیوێکی تری کەم یاسا تەجاوزی کردبوو بریتە لە ئیرهابی ئەلکترۆنی کاکێسەش شەپۆلێک لە ئەلکترۆنیا زیانی هاوڵاتیان بڕێوە دەبن. واتە تۆ توانی لە ماڵی خۆتەوە تەسویقێکی ئەلکترۆنی بکەیت کە واتە تۆ بۆ خۆت ئەم پرسە بێت تەناولی بکەی و معالەجەی بکەی و بەو شێوە. ئەوەی کە زۆر گرنگە بەڕاستی لەو جانیبانە من حەز دەکەم ئەگەر دەرفەت بێ زۆر بە خێرایی چیەوانەی کە ئێمە دەرسیان بۆ بەرین زۆر بە خێرایی ئەگەر بە ئیجازەی ئوستاز باسیان بکەین. یەکەمیان بریتێ لە پرسی تیرۆر لە ناو یاساکەدا. ئەم پرسێک لەوێ تەناول کراوە تەعریفێکی دوور و درێژی بۆ کردووە. پێویستە ئەم بەس لە پێناسی تیرۆرەکەناسی درێژ و مەتاتی بەڵێ زۆربەی قوانین پەنا نابن بۆ تعریفی یەک جۆر جەریمە. ئین تۆ تەماشای قانونی عقوبات بکە زۆرێک لە جەریمەکانی تعریف نەکرد خۆی لە پێناسە دەپارێزێت. چونکە ئەم فۆرمی ئەم تاوانانە گۆڕانی بەسەرە. ئێستا جەریمەی خەتف خەتف ڕۆژگاریە بۆ جۆرێک بوو. ئێستا جەریمەی خەتف ئیتیجار بیلبەشەری بەسەرەوە هاتووێن. ئێستا بازرگانی کرد بۆ فشێوە. یعنی بکەواتە بە پێناسەیە زۆر بە خێرایی پێداچوونەوەی پێ بکرێ. مادەی دووەم لە بڕگەی یەکەم هەموار بکرێتەوە وشەی هەر کەسێک هەستێ بەدامەزاندن بەو شێوە لا ببرێ. ئەمە بەڕاستی عیبارەتێک کە زۆر مەتاتیە قابلی تەفسیری جیاوازە. مادەی چوارم لە بڕگەی دوو پێویستە هەموار بکرێتەوە چونکە بەکارهێنانی ئەرشیف باسی هەبوونی ئەرشیف و حیازەی حیازەی هەر یەکێک لەم سەرچاوانە کاکە ئەگەری هەیە لەیان دەستگای ئەمنی و قەزاییەوە لە دژی تۆ بەکار بهێنرێ. ئەم ئەرشیفە جا من ناوە گشتێکەتی پێوتری ئەرشیف ئەگەری هەیە ئەرشیفە نووسراوە بێ خوێنراوە بێ بینراوە بێ ئەم عیبارەتانە زۆر پێویستی بۆ ئێمە بەڕاستی ئەرێمی کوردستان خۆی ئەرشیفێکی دەوڵەمەنی نییە. تا ئەوەی هەبێ ئەوەی کە حیازەی ئەرشیفێ بکە زۆر پێویستی بە پێداچوونەوە بێ. نقطەیەکی تر بریتێ لە سزای لە سێدارەدان هەبێ زۆر زۆر بە خێرایی لەسەری ئەوە بکەین و بێ لەسەر سزا لە سێدارەدان زۆر وەستانی من باوەڕم وایە بۆ ئەم پرسە ئەگەر تۆ لە سێدارەی بدەی بەڕاستی پێویستە مادەکانیش کەم بێ چونکە تۆ لێرە ئامانج لە ناوبردنی کەسی تۆ تاوانبارەوە. تۆ ئیتر ئەمانە هیچ چانسێکی باشیان نییە بۆ شێوە کەچی لە مادەکانی دوای ئەوە باسی ئەوە کەی تۆ ماڵی گواسراوە گونە گواسراوە شێمووی مسادرە کرێ و لە مادەکەی دوای ئەوە باسی ئەوە کە ئەگەر ئەمە بە شێوەک لە شێوەکان مافی قەرەبووی هەیە کەواتە تۆ لێرە هاتووی مشرعی خستۆتە ناو دەوامەیەکی خەتەرەوە. تاان دێمە سەنتەرێکمان نییە بۆ عیلاجی ئەمانە کاکە ئیرهاب خۆی چەمکی ئیرهاب زۆردا لادانێکی فکریە بەدەر لەوەی کە لادانێکی سلوکی بێ. لەو ئەنێک کەسێک لە ئەنجامی تەدەیونەوە توشی ئیرهاب بێ لەوان هێ ئەنجامی بێدینیەوە توشی ئیرهاب بێ. خۆ یعنی پرسێکە بێ زۆر قوڵتر تەماشای بکەی. ئەمە ئەبێ سەنتەرێکە بێ ڕاهێنانیان پێ بکاتەوە کاکە زۆرێک لەم قوربانیانەی کە شەڕی داعشن ئەبێ تۆ توێژینەوەیان لەسەر بکەی. من ڕاستیەکەم لێرەوە بیڵێم تا ئێستا هەرێمی کوردستان دوو ساڵە قوربانیەدا زیاد لە 1300 شەهیدی هەیە هەزاران برینداری هەیە یەک دیلی شەڕی داعشمان نەماوە. ئەزانی بووە چونکە هەمووی تەسفیە کراون نەماوەنیش. ئەمانە پێویستن لە ناو سەنتەرێکا توێژینەوەیان لەسەر بکرێ ڕاهێنانیان لەسەر بکرێ بزانین ئەمە بۆچی وای لێهات. ئینسانێکی ئەم وڵاتانە بۆچی وا توند بووە؟ بۆچی هەموو کەسە کوژێ؟ بۆچی خۆیە تەقێنێتەوە؟ بۆچی خەڵکە کوژێ و خەڵکیش لە ناوە با و ئامانجی ڕشتنی خوێنەکەواسایە کە ئێستا ئێمە جالی بەوە نەداوە کە تۆ باسی دەکەی جاری کام کەسە قسەی لەگەڵ بکرێتەوە کاری لادانەکەی بزانرێت نەخێر نەوەڵە ئەم هەر یەکسەر لە ناوی مردووە. هەرم پێم وایە یەکسەر ئەوەی کردووە یعنی هەموو عقوبەکانی بەستۆ بە یعدامەوە بەشی زۆری و مادەیە زۆر خەتەرە. نقطەیەکی تر بریتە لە ئازادبوون بەبارمتە ئەوەی کە لێرە هەیە لەم یاسا ڕاستە کەسێک کە ماندەیەکی یاسایی بۆ کرایە و دۆسەیەکی بۆ کرایە بە هیچ شێوەیەک بەر ئازاد نابێ کەواتە پێویستە ئەو ئازادبوون بەبارمتە معالەجە بکرێ و معالەجەیەکی
زور خولش بکری بوی والی نکن هر کس پیوتره دوستی که چون که هر کس دوستی تحقیق بکره او لبی غلق نکری حتی محکمه موضوع برنامه ویتر بده خواهد کرد. قسمت حسم لباسی او که یعنی با بی امی اسایا اگر با کردی سرنجی خود بله یعنی سبارت با پرستنی اسایش خالی کردستان ای پرستنی اسایش کردستانش گرگنیا با بی اسایا خیلم جورا اسایش کردستان دا پاریز رد؟ بدلنیایی و آوا شتکی بدیهیه پرستنی اسایش حریم کردستان بریتیل لپرستنی اسایش هجیانی حالاتیان ممتلکاتی حولاتیان، آزادی حولاتیان. و ایم هر یاسایگ دان دیم با ما بستی پرستنی جیانی حولاتیانه آمان جی یکم لیاساکانه پرستنی سرومالی حولاتیانه ام یاسایر به بلان بجوره لجوره کن که او یاسایا تواو پی برده بیه به همو کشکان و همو لعنکان و همو جاوازکان و به آمان جی به فعلی به آمان جی سرو پرستنی سرومالی هموان دان دابه نک سرو مالو یعنی با غرزی سیاسی به دوافعی سیاسی به دوافعی ایدولوژی و فکری دان دابه او کاته کشه دروسه که ام اصایی است با پانران دان دابه؟ بشکل می اصایی بدل نیایی و بشکل می اصایی لکاتی خواه که دان دابه او دافعی تایی اوشی چگلو نقصان هنگ و خوشان هستی هم پیکردو و نا توانم بویا مده دانانه کشی مده کار پیکر نکشی با دو ساله اگر یاسایی بایا وکو یاساکانی تر او کشانی تیانه بوایا بدلنیایی و یاسایک بو اساج او کشی دروز ناکر دیانگود یاسایکا ایتر تونالی ماوی کارپیه کردنیم بو دیاری ناکر بو دو سال هبو بو چونالی بو ابدی با کاریان پیه کردو آخر پرسیار دیده کم یاسا من نیه طبعا یاسای تابد نیه و رو برو بنوی کرده ویتون دو تیشی لحریمی کرسان با تابد بوا ما ترسی ام دوخه چی ام دوخه نیاسایی یعنی برز وک شارزا بو خود پارز داری لنا و مؤسسی حکمی شهر زایی با بوچونی من لکاتی استعیا لم زمانی زوربونی شواز جورا و جورکانی کاری تون دو جی کاری تی دورستی و کاری براستی رجب کجی و ام کردوانی که استع شوازی نوی ورگرتوا و وسائلی زور متطور هیا با بوچونی من فراغی ام بونی ام فراغی اصایی حریم کردستان چونگه هنگاویک و چند هنگاویک لخطریات و جیانی حوالاتیان چند هنگاویک لخطریات نزی که کاتوا و آشه زور جد لام فراغی اسایی هندی کرده و هبی بود چونالی ل نتیجه توشی سرور روبنویس زای اسایی نبی او کسا آشه و فراغ و اگر وانیا ابو اسایی هلا خودی خواه پیوز نابو که اگر نسنجی کوتای تو دمیوگم لب او دخی که استای اسایی بر رو روبنوی او کرده وانی یعنی چونی دبینی برز وگی اسانسی با ارمای فضایی که اساد روز بوا این دیک خراب ل اویدا کار ما ترسی پیش کاری گورتر هی و ولی کاتی بونی است. نه و یاسا بو خوی بو پرستنی به تایب ضعیف کنه و کسانی که لانجامی جو بجک کردی کاملا ریوشونی تند و ابن قربانی. ام یاسا تو حمای امام که اگرم دقان نبن و اما فوزایک من هبی هیچ دگور دانه ببتوانیم دا صلاة دانه ببستی تو و دزگای امنی به تایب دمی اساس جو بجک دستی بگری باور ما و که قربانی کن زوری و کسانی بیان که او پرسیارش لیب کم جیگه لهموار کردن و یاسا که و اویش بکار کردن و پارلمان و پیگنانی لجنه مختص تایبت ببواره که هیچ حالی که دیگه دبینی؟ نه خیر ام یه حالی می کردستان پیوسی به یاسایی که برنگربونه تی رو ره بلا ما می یاسایی نه یاسا لفراغ اینه ما بفعلی لفراغ بله بدل نه ایه اوی که پیوتر بوشایی یاسایی با سروکایتی هری ما بوشایی یاسایی دروز نبی با زانیه دیتن کاتی برنامه کم بکوتا گشت زور سپاس با هردو میوانه کنم زور برز دانه داره روشکاری سروکایتی پارلمان زور برز که عثمان شیخ صدیق پاریزر روشکار تا برنامه یکی دیکه بخوای گورتان دست بیرم هر ساق و سلامتون پارلمان